خوایە جان ئیشاڵە ئیشاڵە گوناحەکە لەسەر میران ئیسا. ئەمن ئیشەکەم کرد، بەس میران داوای کرد. بەس کاک میران بە شەرتم هینایە، ئەگەر سۆر نەبوو، شیرن نەبوو، چ دەکەین؟ دەگەڕێنینەوە وەز بەشکە دەدزین. وەڵی جەماعەت، ئەوە ڤیدیۆیەکەم دانا و جواب قسەی دەکەم. سڵاوتان لێبێ، هەر لە خۆشیدا بن ئینشاءاللە. کاک محەممەد هەموو ڕۆژێ ئەو وەز بە شتیانە دەینی دەیەوێ ئەوڕۆ بەسەرە مندا بینی. وەڵی برا من بۆ دەبڕۆ شفتی بدزا، شفتی بەخۆ بە 5000ە چووە لە شەریکەی وان، شەریکەی ئەوەی ئەو شەریکەی کە لێ ئیش دەکا لەوێ نێزیکە، دیارە بیستان و شتوای لێیە. هەموو ڕۆژ دەچیت ساقلان دەین تۆ باشە ئەزە پیاوەتیش پێ دەکەن، داتە مدیرەکەی، دادە کاپتنەکەی، دادە عەرەسەکەی پێش دەکەی. ئێ ئەوڕۆ گوتم مۆستەکەی ئەمە یعنی ئەوە شفتی دەبەی کوڕی نازانم چ، ئەوانە خۆم کرد، ئەمە عاسەبەم کرد، ڕاست دەبوو من شیاخستە ناو سیارێ. ئەوە تا ئەم قسەی نەکەم، سبنێ ئەم گلەی لێ نەکەم، سبنێ ئەمە نەرێ کاکە ئەرێ ئەو شتە چ بوو کردە وەلۆت کردی، ئەو شتە قۆڕەت کردی. ئەو لۆ میرانە میناتە ئەمە خۆش داوای کردی. والله ڕاستی داوام نەکردیان. کاک محەممەدەوە تازە لە ناردی مۆدەرێ، ئەوە على ساب بەڵگە پێ دەکەم، داوا لێ دەکەم منیان. بەس باش نییە، قات ئەمن داوای شتی نەکردی، هەموو دنیا هەستی هەموو خەتای عەمەی بووە شتی دەدزی. ها ئەگەر مسبر ناتن تاقی بێ شناویم نەکرد، ڕەقەمی کابرا مۆر نەکرد، عەقڵی برام هەموو ڕۆژ پیکەی مرزەی پێوە دەنێ پڕی دەکاتن. باشە ئەوە بۆ عەرب لەگە عەمە ڕەشی قات دەبێ من لەسەر تەقێر دەبێ لە شەریکەش بە دەرکردنت دەم. کاک میران پۆستمان لەسە بکە لە باتی چاکە و پیاوەتی، ئەو حەقەکەی دەماندەی و دەست خۆش بی. بەس بەو خوایە ئەگەر ئەمن بە بەڵگەوە دامنەنەکە بە خۆت داوا دەکەی. جەماعەت بەو خوایە بەخۆی داوای لێ کردیمە، بە بەڵگەوەش نەکنمە، دەرێ قڵەچ لەوم نیش بینە، مستریکم لەوە نا، دەرێ قڵەچ لەوم نیش بینە، لەوم نیش بینە. record م کردیە، بە بەڵگەوە دادەنێم، بەس ڕاوەستم بزانم هەتا دەگاتە چێندەرە، تا چێندەر دەڕواتن. دەست خۆش لبای چاکە و پیاوەتی. پۆستی لەسەر من دەکەی، record دەکەی، باش. جەماعەت خۆ بە خۆتان ئاگەدارن و بە خۆتان شایەت بن، مێروستانەکی ئۆندە هاتیە من لە ملی فیلەکی دەنی. کاک میران عەربی لەگەڵ من دەست پێ کردیە، تەبعەن قسەکانی هەمووی دوورێ لە ڕاستی. ڕاستە من لە شەریکەی، بەسەوە کەمپمانە، کەمپی شەریکەمانە، چینایەکی لە نزیکە، کابرا حڕی کردینە. بەس کاک میران ئەمن کە گوتم دزی، ئەتو لۆ داوا لە من دەکەی شفتیت لۆ بینمەوە؟ دوایە تو بەعسی کاپتن و نازان چلۆم دەکەی. خۆ فەریق تۆپانەمان دانە کاکە، شەریکەیەوە کاپتنی چ فەریقی تۆپانەیە؟ بە قورعان، بە قورعان دەبێ هەموو بەڵگەکان لەسەدانێ. بەس ڕاوەستە، عەربەکەم دەست پێ دەکەی، ئەتو هاتی من لە ملی من دەنێی. چاوەڕێ بن. دوایش ئەمن حەزم لەو مەعمەعەی پشت موبایلی نییە، تێدەگەی؟ ئەمن ئەهلی پشت موبایلی نیمە. فەرموو ئەوە مەیدان وەرە کنم. بەس ها تازە تەلەفۆنی لۆ کردیمە، دەرەکەینێ دێوە بێم شفتیەکان دێوە گرم، کەینێ دێوە بەعس 5000 دەکەی لە بۆ من. لۆ ناچی لۆ خۆت بکڕی؟ ها لۆ دزی بە من دەکەی؟ ڕاوەستە. وەرە کاک میران، وەرە، شفتیەکانت گەیشت، وەرە. ئەوجە چ دەرێ؟ باشە یەک لۆ ماری بابم، یەک لە بۆ ماری هاوکاری، یەک لە بۆ ماری بەختیاری. ئاه لۆ برامە تو ئەمە بە شفتی فرۆش تێگەیشتی چییە؟ دوایە دەتەوێ بەسەر منیشدا بینی؟ وەڵا حەمە حەمە بردیتیش. ئادی وەرە، وەرە ببە، وەرە. تەلەفۆن دەکەی لە چێن دەری شفتەکان وەگرم؟ وەرە ئێستا ئەز دەکەی لۆش دەشچێنم، بزان سۆرە شیرنەت. ئەوجە ببە، ئەگەنا دەبەمەوە وەزبەشکە دەینم.